بە ناوی خوای گەورە هاوڕێیان و خۆشەویستانی بەڕێز بەخێر بن بە یەکێ تر لە کۆرتە چیڕۆکەکانی زمانی عەرەبی. چیرۆکی ئمڕۆمان چیرۆکی الاسد الجشع واتە شێری تەماحکار. كان يوما حارا جدا وكان الأسد في الغابة يشعر بجوع شديد خرج من وكره بحيث هنا وهنا عن طعام يسد به جوعه فلم يجد سوى إرنب صغير قبض عليه وفكر مع نفسه قائلا ڕۆژێکی زۆر گەرم بوو شێرەکەی ناو دارستانەکە زۆر برسی بوو لە کونەکەی هاتە دەرەوە و لێرە و لەوێ بە دوای خۆراکدا دەگەڕا تا برسێتەکەی تێر بکات. جگە لە کەورشکێکی بچووک هیچی دیکەی نەدۆزیەوە. گرتی و و لە دڵی خۆیدا بیری کردەوە و وتی، كان يوما حارا جدا، ڕۆژێکی زۆر گەرم بوو. حار، گەرم. وكان الأسد، شێرەکە بوو، في الغابة، غابە، دارستان، يشعر بجوع شدید، برسیەتی زۆر پێگەیی، خرج من وکره، لە کونەکەی هاتە دەرەوە، بحیث هنا وهنا، لێرە و لەوێ بەدوای، عن طعام یسد به جوعه، چێشتێک کە برسیەتیەکەی لابوات، فلم یجد سوی ارنب صغیر، نەیدۆزیەوە مەگەر کەورێشکێکی صغیر وچکەلاینە، قبض علیه گرتی، وفکر مع نفسه و لەگەڵ خۆیا بیری کردەو، قائلا وتی، هذا الارنب لن یملأ معدتی، وفی حینها لمح غزالا مر علی مقربة منه فأصاب الجشع وفكر مجددا بدلا من هذا الأرنب النحيل سأمسك بالغزال وأتناول وجبة دسمة ئەم کەورێشکە سکم پڕ ناکاتەوە. لەو کاتەدا ئاسکێکی بینی کە بەلایدا تێدەپەڕیت و تەماحی لێکرد و دیسانەوە بیری کردەوە لەبەری ئەم کەورێشکە لاوازە ئاسکەکە دەگرم و ژەمێکی دڵگیر دەخۆم. وهكذا أطلق الأسد سراح الأرنب وانطلق بأقصى سرعته إلى حيث رأى الغزال يركض لكن هذا الأخير كان قد اختفى. و بەم شێوەیە شێرەکە وازی لە کەورێشکەکە هێنا و بڕوات و بە خێرایی ڕایکرد بۆ ئەو شوێنەی کە بینی ئاسکەکە ڕادەکات بەڵام ئاسکەکە نەمابوو. وهكذا أطلق الأسد سراح الأرنب و بەم شێوازە أطلق الأسد شێرەکە وازی هێنا سراح الأرنب سراح هەر مانای ئەتڵەق تێ یانێ وازهێنان هەر مانای بە ئاسانی یانێ بە ئاسانی وازی هێنا لە پەورشکەکە کە لێرە ئەرنەبە وانطلق بأقصى سرعته و بە خێرایی ڕای کرد بۆ ئەو شوێنە حيث رأى الغزال يركض کە ئاسکە کێویەکە لەوێ ڕادەکات يركض یعنی ڕادەکات لكن هذا الأخير كان قد اختفى بەڵام ئاسکەکە تر نەمابوو چۆن لكن بەڵام هذا الأخير یعنی ئەو تریان یعنی ئاسکەکە كان قد اختفى خفی معنای شاراو یعنی نەمابوو. شعر الأسد بالمرارة والأسف وندم شديد الندم لأنه أطلق سراح الأرنب وبقي الآن جائعا بلا طعام. شێرەکە هەستی بە تاڵی و بە پەشیمان بوونەوە کرد، زۆریش پەشیمان بووە کە کەورشکەکەی جێهێشتووە، ئێستاش بەبێ خواردن برسی ماوە. شعر الأسد هەستی کرد شێرەکە بالمرارة مەرارەت یانی تاڵی والأسف یانی پەشیمان بوونەوە وندم شدید ندم هاومەعنای ئەسەفە ئەویش هەر مەعنای پەشیمان بوونەوەس بۆچی لأنه یانی بۆ ئەوەی کە أطلق السراح الأرنبی وازی هێنا لە بە ئاسانی وازی هێنا لە کەورێشکەکە وبقی الآن و ئێستا ماوە جائعا بلا طعام برسی ماوە جائع برسی بەبێ چێشت بلا طعام. العبرة المستفادة من هذه القصة القصيرة. عصفور فی الید خیر من عشرة علی الشجرة وانەی کە لەم چیرۆکە فێر بووین، مەلوچکێک لەناو دەستەوە بێت ئەوە باشترە لە دە دانە باڵندە لەسەری دارێکەوە. لە کوردیش هەمانە ئەڵێ بە دەستێک و یەک دانە بەرد هەڵبگرە نە دوو دانە. خۆشەویستان و بەڕێزان هاتینە کۆتایی ئەم چیرۆکە جوانە هیوادارم وشەی زۆر فێر بن. هیوادارم یارمەتیتان بدا بەوەی کە بتوانن ڕستەکان بخوێننەوە و هەروەها بتوانن بە عەرەبی فوسحا قسە بکەن لەبیرتان نەچێ کاناڵەکەی خۆتان subscribe ی بکەن با یوتیوب ئێوە ئاگادار کاتەوە بەو کورتە چیرۆکانە کە دایدەنم بۆتان هەمووتان بەخوای گەورە دەسپێرم خواتان لەگەڵ.